بەڵام ئەمە ناکرێت ناوبودێ پرۆژە، بەڵکو ئەمە پرۆسەیەکە. ئەم پرۆسەیە بەردەوامی هەیە لەگەڵ بوونی دەسەڵات لە هەر وڵاتێک و لە هەر کۆمەڵگایەکە. ئەوەی کە پەیوەندی بە دەسەڵاتی ناوەند و پەیوەندی لەگەڵ هەرێمی کوردستان هەیە، ئەمە پێمان وایە هەمومان پێویستەیە کۆدەنگ بین بە تایبەتی لە ناوچە دابڕاوەکانی کە ناوچە دابڕاوە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستان و کۆشتێکی باش کراوە لەم ڕۆژانەیە دیار لە پارەگای حزبی شیووعی کوردستانی لە کەرکووک کۆبنەوەیە کراوە هەموو هێزوو لایەنە سیاسیەکان کۆدەنگ بوونە لەوەی کە ئێمە لیستێکی هاوبەشمانە بێ. و کێشەی ئێمە تەنها هەڵبژاردن نییە بەڵکو لەو ناوچانەیە، بەڵکو کێشەیەکی سیاسی درێژخایەنەوە. پێویستی بەوەیە کە هەمومان کۆدەنگ بی لەسەر ئەو بابەتە. زۆربەی ئەو خاڵانەی کە باس کرا ئێمە هاوڕا بووین و هاودەنگین و وەکو حزبی شیووعی کوردستانی پاڵپشتی خۆمان دەرئەبڕین. ئێمە حزبێکی ئۆپۆزیسیۆنین، ئۆپۆزیسیۆنین لە شێوازی بەڕێوەبردنی دەسەڵات لە هەرێمی کوردستان، بەڵام لە بەرامبەر قەزە نیشتمانیەکانمان، قەزە نیشتمانی کوردستانی، مافی چارەی خۆنووسین و مافی گەلەکەمان لە هەرێمی کوردستان، ئێمە هەموومان کۆدەنگین. بەرامبەر گەل و نیشتمان ئێمە ئۆپۆزیسیۆن نین، بەڵکو بەرامبەر دەسەڵات، بەرامبەر بەو ئیدارەی کە بەڕێوە ئەچێ ڕەنگە ئێمە تێبینیمان هەبێ و بۆ ئۆپۆزیسیۆنێکی ئیجابی بین. زۆر سوپاس.